سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز. وەک ئاگادارن چەند ڕۆژێکە خۆپیشاندانی بەرفراوانی خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان دەستی پێکردووە. من دەمەوێت بۆ بەرنامەی ئەم جارە لەگەڵ بەشێک لەم خوێندکارانە کە بۆ داواکردنی مافەکانیان و داواکردنی دەرماڵەکانیان قسەیان لەگەڵا بکەم، بزانم داواکاری ئەمان چییە و بۆچی بەو شێوازە توندە وەڵامی خوێندکارانە دەنەوە. لەگەڵمانا بن، من لەگەڵ خودی خوێندکاران قسە کەم و وەڵامەکانی ئەوان ببینم. فەرموو. ڕەگ و ڕیشەی نیشتیمانی. ئێمە تەنها بۆ دەرماڵە لێرە نین، بەڵکو تەلەبەکانی داخلیمان مشکلەی کارەبا، مشکلەی ئاو، مشکلەی تریان هەیە. هەبوو سەری هەمووی خوێن بوو، چوزانم دەم و چاوی ئاوسا بوو بۆی ئەو گاز و گازە فرمێسک ڕێژانی کە ئەیان ڕشت. ئەزانی چیە؟ حکوومەت خۆی توندە، ئەمانیش کۆیلەی ئەوانن، کە کۆیلە ئەوانەی تر هەرچی بڵێن جێبەجێیەکەن. ئەوەی کە گرژی دروست کردوە خۆیانن، بەڵام هەموو شتانی کە بەرامبەر ئێمەیەکەن زیاتر ئێمە هانەدات. ئەوان ئامانجیان لەم وڵاتە یەک شتە، ئەویش نەهێشتنی خوێنەوارییە، بۆ ئەوەی هەمووی بە چاوکوێری بگەڕێ، بۆ ئەوەی هەر هیچ کەسێ داوای مافی خۆی نەکا. برادەری خۆم هەیە مەجبورە مانگی جارێ هاتوچو بکا، لەبەر چی؟ لەبەرئەوەی پارەی ئەوەی پێ نییە هاتوچۆکەی بکا. ئێمە تەنها وەکو بۆ دەرماڵ لێرە نین، بەڵکو ئێمە ئامانجی ترمان هەیە. ئێمە لێرەین بۆ ئەوەی کە پیشانی بین ئێمە دژی ئەم سوکایەتیکردنەی کە بە خوێندکاران دەکرێت. ئێمە گەنجی ئەم وڵاتەین، ئەبوایە باشترین شێوە خزمەتمان بکرێ و بە ناو نەوەی داهاتووی ئەم وڵاتەین، بەڵام هەموو ئەوەی ئەوانەی کەن بریتیە لە دژوەستانەوەی ئێمە و بە جۆرێک لە جۆرەکان سوکایەتیکردن بە ئێمە. کاتێ بەم شێوازە توندە ڕووبەرووی خوێندکار ئەبینەوە ئەبنەوە، لە کاتێکا یانی لە ڤیدۆکانی پێشوو بینیومانە شەق لەسەری خوێندکاران هەڵەدەن، بۆچی ئەوەندە توندن بەرامبەر خوێندکاران؟ لەبەرەوەی نایانەوێ کەس قسە بکە، نایانەوێ ئەوانەی کە مافەکانی خۆیانەوێ داواکاری بن و بیانەوێت مافی خۆیان وەرگن، ئەیانەوێ هەمووان بێدەنگ بن. ئەمە ئەیانە کەس قسە نەکا لەم وەزع و خراپەی کە لە ئێستا لەم وڵاتە گوزارێ. ئێمەش وەک خوێندکاران ئەو شتەمان پێ قبوڵ ناکرێ. ئێمە ئاستی ڕۆشنبیرێتی ئەم وڵاتەین لە هەموو کەسایەتەکانی تر ناو ئەم وڵاتە زیاتر بە وەزع و باردۆخی ئەم وڵاتە ئەزانین و نامانەوێ بێدەنگ بین لەو ئاستە. ڕۆژی پێشوە بینیمان یەکێک لەو ئافرەتە مۆدێلانەی کە وەکو خۆی باسی کرد ئۆتۆمبیلێکی بۆ هاتۆ بای نزیکەی 50 دەفتەر دۆلارە. بۆچی پارە لەم شتە ینی هیچانە سەرفەکەن، بەڵام دەرماڵێکی کەم بۆ خوێندکار ئەوەندە بە زۆر ئەزان بەم شێوازە توندە وەڵامیان دەن؟ وەک وتم لەبەرەوەی ئاستی ڕۆشنبیری خوێندکاران و کەسانی ئاسایی جیاوازە، نانێت کەسانی بە ئاگا لەم وڵاتە هەبێ. ئەیانەوێ ئەوانەی کە سەر ئەکەون و لە پلە و پلە و پای بەرزان ئەوانە زیاتر گرنگیان پێ بدرێ و ئەوانن کە نازانن چ وەزعێک هەیە لەم وڵاتە و گرنگیان پێ نادرێ. چەند ڕۆژەی پێشوە کە توندوتیژی لێکەوتەوە چ حاڵەتێکت بینی گەر بۆمان باس؟ وڵا حاڵەت زۆر بوو، یعنی سەری هەبوو سەری هەمووی خوێن بوو، چوزانم دەم و چاوی ئاوسا بوو بۆی ئەو گاز و گازە فرمێسک ڕێژانی کە ئەیان ڕشت، لە کاتێکا هیچ پێویست ناکات. 2011 بوو خۆپیشاندانەکرا، کە ئەو کات من مناڵێکی ئەو سەردەمە بووم، هەتاوەکو ئێستا کە بەردەوام خۆپیشاندان ئەکرێت، کە ئێستا گەنجێکی ئەم وڵاتەم، بە هەمان شێوە بە هەمان توندوتیژی لەگەڵ تەلەبە و لەگەڵ خەڵکا ئەجوڵێن. نەگۆڕاون لەو؟ نەخێر نەگۆڕاوە. من ئەڵێم 2011 کە مناڵێکی ئەو سەردەم تا ئێستا کە گەنجێکی ئەم وڵاتەم، بەردەوام کاتێک کەسێک داوای مافی خۆی کردبێ بە ناشرینترین شێوە جوابی دراوەتەوە و سوکایەتی پێکراوە. هیوادارم ئەو شتە بەردەوام نەبێ و داواکارم لە هەموو خەڵکی لە هەموو میللەت بێنە سەر جادە و وەکو ئێمە داوای مافەکانی خۆیان بکەن بۆی کۆتاییان پێ بێ. بزانم داواکاری ئێوە وەکو خوێندکاران ئێستا تەنها دەرماڵە یاخود شتی دیکەیە داواکارەکەتان زیادی بکەن؟ تەنها دەرماڵە نییە، تەبان دەرماڵە مافێکی سەرەتایی خوێندکاران خۆیانە، وەک چۆن هەموو کەسێ ئەرک و مافی هەیە، خوێندکار چۆن ئەرکێ لەسەری کە بخوێنێ بە هەمان شێوەش پێویستە کەشێکی وای بۆ دابین بکرێ کە تەنها بیری لای خوێندنەکەی بێت، نەک بیری لای فاکتەری تر بێت کە کار بکاتە سەر خوێندنەکەی. ئێستا دەبینین ئەنی لە هەفتەکانی پێشوو یەکێک لە ئافرەتە مۆدێلەکان باسی ئەوەی کرد ئۆتۆمبیلێکی بۆ هاتووە بە دیاری بای نزیکەی 500 هەزار دۆلارە. بۆچی پارە لەم با بڵێین ئافرەتە مۆدێلانە یان لە بۆ نمونە فیستیڤاڵی فلیم لەمانە سەرف بکەن، بەڵام دەرماڵێکی کەم بۆ خوێندکاران و قوتابیان بڕەوا نابینن؟ چونکە ئەوان تەنها بیر لە ژیانی خۆیان ئەکەنەوە، ئەوان بەلایانەوە گرنگ نییە کە خەڵکی وڵاتەکەیان چۆن ئەژی، ئەوان تەنها ژیانی خۆیان بەلاوە گرنگە، حەز و خولیاکانی خۆیان هەبێت ئیتر تەواو، خوێندکاریان یان خەڵکی تری چین و توێژەکانی تری کۆمەڵگەیان بەلاوە گرنگ نییە. لەم چەند ڕۆژەی کە ئەو حاڵەتی خۆپیشاندانە هەبوو. چیت بینیوە گەر بۆمان باس کەی حاڵەتانی کە بە چاوی خۆت دیوتە؟ وەڵا تەبعەن حاڵەتی زۆر ناشرین هەبوو کە ئێمە بینیمان ڕاستی ئێمە دوو ڕۆژە دەستمان کردووە بە بایکۆت لە کۆلێژی دەرمانسازی چکە پێشتر یعنی ئێمە بایکۆتمان نەکرد بوو دەرسمان نەخوێند بەڵام کە ئەهاتین یعنی حاڵەتی زۆر ناشرینمانە بینی تەبعەن ئێمە تەنها بۆ دەرماڵە لێرە نین بەڵکو تەلەبەکانی داخلیمان مشکلەی کارەبا مشکلەی ئاو مشکلەی تریان هەیە هەروەها بۆ شکۆی خوێندکارەکانیش کە ناکرێت بەو شێوەیە تەعامول لەگەڵ خوێندکاری زانکۆیا بکرێت چکە لەو ئاستەیە یعنی ئەگەر وا لەگەڵ خوێندکاری زانکۆیا بکرێت بێت چین و توێژەکانی تر چیان بەرامبەر بکرێت. وەڵا داواکاری ئێمە داواکاریەکی ڕەوایە ئەو خوێندکارانەی کە هاتوونە سەر شەقامەکان داوای دەرماڵە دەکەن کە بە داوایەکی ڕەوای دەزانین و چەند ساڵە لێمان زەوت وەک دەبینێت ئێمە خۆپیشاندانێکی هێمنانەمان ئەنجامدا بەڵام چەند ڕۆژانی ڕابردوو بەلارەدا بردراوە و توندوتیژی بەرامبەر خوێندکاران کراوە. بۆچی بەم شێوازە توندە ڕووبەڕووی خوێندکارە بنەوە وەکو بینیمان لە یەکێک لە گرتە ڤیدیۆیەکان بە شەق لەسەری خوێندکارەکان هەڵە. ئێ وەڵا حەقی ئەوەیە کە ئەمە سزا بدرێ یعنی بۆ بە شەق لەسەری خوێندکارێک بدرێ یعنی ئەمە ئەو پەڕی سوکایەتە بە ئینسانیەت بە خوێندکار یعنی لە خوێندکارێک دەدەی بە شەق لەسەری دەدەی ئەمە ئەو پەڕی سوکایەتی بە ئینسانیەت و بە خوێندکار. یعنی یەکێک لە ئافرەتە مۆدێلەکان باس لەوە کات ئۆتۆمبیلێکی وەرگرت و بای نزیکەی 500 هزار دلارە یان نزیکەی 50 دەفتەرەکە بۆچی پارە بۆ ئەم جۆرە کەسانە هەیە یان بۆ نۆ پارە بۆ فیستیڤاڵی فیلم هەیە بەڵام بۆ دەرماڵێکی کەمی خوێندکار کە ڕەنگە 50 60 هزارێک بێ بەڕەوای نابێت. ئەمە لە بەناو حکوومەتەکەمان پرسی حکوومەتەکەمان پارەی بۆ زۆر شت هەیە کە بۆ فەسادی بێ بۆ بۆ هەموو شتێک پارەی هەیە بەڵام بۆ داوایەکی مافی گەل و بۆ داوا ڕەواکانی خەڵک نیەتی ینی بۆ گەلی کورد نیەتی دەبینێ لەو چەند مانگەی پێشوو کە هەڵبژاردن بوو چەندین بەڵێن بە خەڵک درا چەندین بەڵێنی بریقەدار هیچی نەبراوەتە سەر تەنها قسە بریقەدار بوو و هیچ ئێساوەتە وەکو دەبینێمە بەهێمنانە بۆ خۆمان دانیشتون لێرە خۆپیشاندان دەکەین داواکانی ئێمە ڕەوایە کاکە دەرماڵێ بدرێ بە خوێندکار خوێندکار هەیە قەرز دەکا بۆ ئەوی خوێندنەکەی بکە خوێندکار هەیە واز لە خوێندنەکەی دێنێ لەبەرەوەی پارەی پێ نییە خوێندنەکەی تەواوکە. سامانە سروشتە گەورەی کە لە وڵاتی ئێمە هەیە بەڵام هێشتا داواکاریەکانی قوتابیان بەدەمیەوە نایەت. وەڵاهی ئێمە داوای مافی ڕەوای خۆمانەکەین داوای زیاتر لەوان ناکەین یعنی سەیر بکەی لە وڵاتانی دەرەوە ئەوەی کە ئێمە لێرە مافێکی ڕەوای خۆمانە ئەوان زۆر بە ئاسایی بەدەستیان هێناوە بەڵام ئێمە مافی خۆمانە حەقی خۆمانە داوای ئەکەین سەرەڕای ئەوە توندوتیژیمان بەرامبەرەکرێت سەرەڕای ئەوە لێمان ئەدرێت بەڵام هێشتا ئەوەش بە مافی ڕەوای ئێمە نابینن ئێمە بێت لە پێناوی بینە سەرجادە لە پێناوی خۆپیشاندان بکەین هەتاوەکو مافێکی زۆر زۆر کەمە بۆ خوێندکاران پێمان بدرێت. ئێستا ئەبینین لە هەفتەکانی پێشوو یەکێک لە کچە مۆدێلەکان باسی ئەوەی کرد کە ئۆتۆمبیلێکی وەرگرتووە بای نزیکەی 50 دەفتەر دۆلار 500 هزار دۆلارە یاخود پارە هەیە بۆ فیستیڤاڵی فلیم سەرفەکەن پارە لە زۆر شتی دیکە سەرفەکەن کە ڕەنگە زەرور نەبێت بۆچی پارە بۆم شتانە سەرفەکرێ بەڵام بۆ خوێندکار کە دەرماڵەیەکی ئاسایی و پێویستیاتی ژیانیەتی ینی بەڕەوای نابێت. لە وڵاتی ئێمە شتە بێماناکان شتە بێسوودەکان گەورە ئەکرێن بەڵام ئەو شتانەی کە سوودی هەیە و لە پێناو پێشکەوتنی وڵاتە هەوڵی بۆ ئەیرێ لە لای حکوومەت شتێکی بێمانە و هیچ گرنگیشی پێنایرێ و بگرە پشتگوێ ئەخرێت و ناچاریش ئەکرێن کە وازی لێ بێنن لە پێناو چیا حکومەت و ئەم شتە بێمانانە گەوراکەن بۆ ئەو شتی بێسوود لەم وڵاتە زیادکە ئەو شتانەی کە خوێندنە ئەو شتانەی کە یاساییە کەم بکرێتەوانێ ئەو شتانەی بەرامبەر خوێندکارانەکرێ هەمووی نایاساییە. لەو حاڵەتانی کە بەرامبەر خوێندکاران کرا. من خودی خۆم دوێنێ بوو کچێکم بینی بە شەش نەفەرەوە لێیانە کچێکم بینی بە شەش نەفەرەوە لێیانە. کارەبا لە قۆڵی ئەیرا بە شەش نەفەرەوە لە کچێکیان. بەڵێ بە شەش نەفەرەوە هەتا ئەوەی کە چ پۆلیسێکی پیاو ئەتوانێت دەست لە پۆلی ئافرەتێک بەرز کاتەوە بە پۆلیسی پیاوە لەو ئافرەتیانە ئەوە چ یاسایەک چ مافێک ئەوە بەڕەوا بینی کە لە ئافرەتێک بدرێت. ینی ئەم پۆلیسانش کە لێرە هەن ئەوانی ژەر یامەتی دەریانە بن بۆ نمونە لە قورآە فەرمێ إن قارون وهامان وجنودهما كانوا خاطئين هەمویان خاتیان بەس ئەمان خۆیان ئەدزنەوە یعنی ئەڵێ ئێمەش تەنها یارمەتی ئەوە دەین لە کاتێکە ئەوان دژی ئێمە وەستنەوە. باشە بۆچی بەم شێوازە توندە بەرامبەر قوتابیان ئەوەستنەوە؟ بینیمان یەکێک لە ئەو کەسانە هێزە ئەمنییەکان بە شەق لەسەری خوێندکارەدا. هۆکار چییە بەم شێوازە توندن لەگەڵ خوێندکاران؟ ئەزانی چییە؟ حکوومەت خۆی توندە، ئەمانیش کۆیلەی ئەوانن کە کۆیلە ئەوانەی تر هەرچی بڵێن جێبەجێیەکەن. خۆیان ئەزنەوە لە وەزعەکە وازانن پارەکەشیان حەڵاڵە، بەڵام وا نییە یانی خۆیان ئەزنەوە و کە توندن ئەوانەی پێویستە بە توندی جوابیان بینەوە. لە هەفتەکانی پێشوو یەکێک لە کچە مۆدێلەکان باسی ئەوەی کرد ئۆتۆمبیلێکی وەرگرتووە بای نزیکەی 500 هزار دۆلار. هۆکار چییە؟ پارە بۆ کچە مۆدێل هەیە، پارە بۆ فیستیڤاڵی فلیم هەیە، پارە بۆ زۆر شتی دیکە هەیە، بەڵام بۆ 600 هەزاری دەرماڵەی خوێندکاران بە ڕەوای نابێت. هۆکار ئەوەیە لە ئەوروپا دادپەروەری هەیە، بەڵام لەوچە دینەکە نەبێت، بەڵام لێرە دینەکەشیان نەهێشتووە، دادپەروەریشیان نەهێشتووە. لێرە یان دادپەروەرەکە هەبێ کێشەمان نییە، چونکە لە فەرموودەیەکی هەیە ئەڵێ بە دادپەروەری و بە کوفر وڵات بەڕێوە ئەبڕێ، باشە، بەڵام ئەگەر دادپەروەری هەبێت بە عەکس پێچەوانەکەیەوە وڵات بەرەوە نابرێت گەر هی نەبێت دین هەبێت بەڵام دادپەروەری نەبێ وڵات بەرەوە نابرێت. چارەسەرەکەی بەردەوام بن لەسەر خۆ بەردەوام ئەبین تاو کاتی دەرماڵەمان نەدەنێ ان شاء الله. لەم چەند ڕۆژەی کە خۆپیشاندان هەبوو چ حاڵەتێکت بینیوە لە لەو توندوتیژیانەی کە بەرامبەر خوێندکاران؟ والله هەموو حاڵەتێکمان بینیوە غاز تەنانەت غازیان بۆ ئێمە شاندووە کە بۆ چاو بۆ قورگ بۆ هەناسە بۆ هەموو شتێک یعنی بۆ لوت هەمووی خراپ بووە و هەروەها بۆ بۆ نمونە گولەی پلاستیکی بۆ نمونە کارەبای کارەبایان بەکاریناوە داری کارەبا. بەڵێ بەڵێ چەنەها شتی چەنەها شتی تریشیان بەکارێنەوە یعنی بێ ئەخلاقی خۆیان سەلماندووە بە جدیمە. داواکاری خوێندکاران سەر بە تەنها دەرماڵە و گەڕاندنەوەی چەند مافێکی خراوی خوێندکاران بوو، بەڵام لە ئێستایا داواکاری خوێندکاران لەگەڵ گەڕاندنەوەی دەرماڵە، گەڕاندنەوەی شکۆ و کەرامەتی ئەو خوێندکارانەیە کە لەلایەن هێزە ئەمنییەکانەوە شکۆیان شکێنراوە. بینیمان یەکێک لە هێزە ئەمنییەکان بە شەق لەسەری خوێندکارێک هەڵەدات. هۆکار چییە بەم شێوازە تووندن لەگەڵ خوێندکاران، دەست لە ئافرەت، دەست لە قوتابی، لە کەس ناپارێزن؟ هۆکارەکەی ئەوەیان ئێمە نایزانین، بەڵام هەموو گردبوونانی کە خوێندکاران کردوێتی ئێمە بۆ گرژی نەمان کردووە، ئەوەی کە گرژی دروست کردووە خۆیانن، بەڵام هەموو شتانی کە بەرامبەر ئێمەیەکەن زیاتر ئێمە هانەدات. ئێمە ناتوانین بێدەنگ بین بەرامبەر بۆ کارانەی کە بەرامبەر بەو خوێندکارە کرا کە دوێنێ شەقێک سەری خوێندکارێک درا، زیاتر ئێمە هانەدرین. ناتوان بێدەنگمان بکەن. لە هەفتەکانی پێشوو یەکێک لە کچە مۆدێلەکان باسی ئەوەی کرد کە ئۆتۆمبیلێکی وەرگرتووە بە هەدیە بە نزیکەی نرخەکەی 500 هەزار دۆلارە یاخود بۆ نمونە فیستیڤاڵی فیلم ئەکرێت و پارەی بۆ سەرفەکرێت بۆچی پارە بۆم شتانە هەیە بەڵام پارە بۆ دەرماڵەی خوێندکارێک کە ڕەنگە 600 هەزار 50 هەزار بێ بەڕەوای نابێت. شایان نەزانن هەموو ئێمەش یەکەین بۆ گەڕاندنەوەی شکۆ و کەرامەتمانە کە کەرامەتی خوێندکار و زۆربەی چینەکانی تر شکێندراوە. ئەو گردبوونەوەی ئێمە لەوانەیە هەرواتر بن کە داوای دەرماڵێ تەنها دەرماڵە نییە بەڵکو زۆر شتی کەیە کامانێت بگەڕێنەوە و کامانێ پێیان بڵین کە ئێمە بێدەنگ نابین ئێمە و جیلەنین کە بێدەنگ بزان ئێوە وەکو خوێندکاران بەشێکی باشی ئەم خوێندکارانی کە لێرەن لە ڕۆژانی پێشتریش کچەکان کە بەشداریەکەن لە ئێستایا داواکاری ئەوە بەس دەرماڵە یاخود شتی دیکە. ئێمە سەرەتا کە هاتینە سەر ئەم شەقامە داوامان دەرماڵە و نەک هەر بۆ خۆمان بگرە میلەتەکە هەمووی یعنی موچە بڕاو هەمووی حەق یعنی داوای حەقی هەموو ئەەکەین ئێمە هەموو جارێک گۆڕانکاری لە خوێندکارانەوە دەست پێکات چ لە سەدەی ڕابردوو چ لە سەدەی داهاتووشا بگرە ئێمە سەرەتا داوامان دەرماڵە بوو، بەڵام ئەو خوێندکارانەمان بینی کە ئاوا شکۆیان شکاو و هەروەها چەندین ڕەفتاری ناشرینیان بەرامبەر کرا، بۆیە ئیستا هاتووینە داوای مافی ئەو خوێندکارانە بکەین شکۆمان بۆ بگەڕێنرێتەوە. ئێمە وەکو خوێندکاران زۆر ناخۆشە، یعنی تۆ شکۆ تۆبعامە پەرستارە هەر قۆناغێکی ترە لەلایەن کۆمەڵێکەوە سزا بدرێت کە یعنی هیچ شەهادەیەکیان نییە. باشە بۆچی ئەوەندە بە بەو توندیە ڕووبەڕووی خوێندکار و قوتابیە بنەوە یانی شەق لەسەری قوتابی هەڵەدەن بە داری کارەبایی لێ ئەدەن دەست لە بۆ نمونە کچەکان ناپارێزن هۆکار چیە ئەوەنە توندن بەرامبەر خوێندکاران؟ هۆکار ئەوەیە کە هیچیان پێ ناکرێت یعنی ئەوان ئامانجیان لەم وڵاتە یەک شتە ئەویش نەهێشتنی خوێنەواریە بۆ ئەوەی هەمووی بە چاوکوێری بگەڕێ بۆ ئەوەی هەر هیچ کەسێ داوای مافی خۆی نەکا هەمویان ئامانجە ئەوەیە یعنی هیچ ئامانجێکی تر نیە تەنها ئامانج ئەوەیە یعنی خوێنەواری لەم وڵاتە نەیەڵن بنەبڕکەن چونکە سەرچاوەکەمان لێڵە خۆیان نەخوێنەوارن. ئێستا لە بینیمان لە هەفتەکانی پێشوو فیستیڤاڵی فیلم سازەکرا هەتا بەرپرسە گەورەکانی حکوومەت تیا بەشدار بوون کچە مۆدێلێک دەڵێ ئۆتۆمبیلم بۆ هاتوو بای نزیکەی 500 هەزار دۆلارە ئەی نزیکەی 50 دەفتەر بۆ پارە بۆم شتانە هەیە بەڵام بۆ دەرماڵەیەکی کەمی 600 هەزاری قوتابی بەڕەوای نابین و پێیان زۆر. هەروەکو سەرەتا پێشتریش وتم ئەوان ئامانجیان ئەوەیە بێ ئەخلاقی بڵاو بێتەوە بە شێوەیەک یعنی خوێندکار نەمێنێ لەسەر زەویە یعنی لە لە کوردستانە خوێندکار نەیەڵن چونکە خوێندکاری مانای ڕۆشنبیریە ڕۆشنبیریش هیچ ئەم شتە قبوڵ ناکات یەکەی ئەوەی کە ئەوان ئەیکەن پارە ئەدەن بە مۆدێل و بە کچە مۆدێل ئەوانە تەنها ئەوەیە بێ ئەخلاقی بڵاوکەنەوەی تر هیچ. چیتان بینیوە لەو چەند ڕۆژەی کە توندوتیژی بەرامبەر خوێندکار کراوە؟ چیت بینی؟ وەڵای ئێمە بۆ خۆمان ئەمە سێ ڕۆژە بەشدارین یعنی شتی وامان ئەبینی زۆر زۆر ناخۆش و یعنی هەندێک شت پەلامار و شتیان ئەدا یعنی زۆر بەلامانەوە ناخۆش بوو بە تایبەت بۆ کوڕەکان بە تایبەت بۆ کچەکان ئەو کچانی کە ئەو ڕۆژەش کە سەری تەقێنرا. دە تەقەڵی خواردبوو، دوێکە لە خۆپیشاندانەکان لە پێشەوە بەشداری کردووە. سڵاوت لێ بێ. سڵاو بەڕێزم. لە چ قۆناغێکی جەنابت؟ من دەرچووی جامیعەم، یەکێکم لە ئاوایلەکانی ساڵی 2016 2017 هاتمەوە پشتگیری ئەمان. ڕاستەکەی ئێمە بۆیە بمان کردایەت ئەمەمان بکردایە، بەڵام نەمانتوانی. سەرەڕای ئەوە ئێمە پاڵپشتی ئەمانین. حکومەت ناحەقی زۆر زۆرەکە. سەیرەکە ئێمە 5 ساڵە تەخەڕوجمان کردووە، من 2022 دووەم بووم لە دووەم و لە یەکەم و دووەم و سێیەم و لەسەر ئاستی بەشەکەمان زانکۆ پەیمانگاکان، بەڵام هیچ باکی نییە. سەیرەکەی چیەکەی وردە وردە ئاستی زانستی لە زانکۆکان کەمەکە. بە بۆنەی چیەوە؟ یەی تۆ ئەوایلی 2015 2016 تێ داینامەزرێنی، 2017 و 18 تێدا لە هیچ وڵاتێک ئەمە نییە. تەنانەت عێراق ئەگەر سەیرکەین، عێراق یەکێکە لە فاشلترین دەوڵەتەکان، سەیرەکەی لە هەموو بوارەکانیا دواکەوتووە. سەیرەکەی ئەوایلەکانی ساڵی 2020 دامەزرێنێت، بەڵام چی گرنگی پێدا. بەڵام ئێمە دەرماڵەی بڕی، وازی لە ئەوایل هێنا، ئاستی زانستی کەم کردو، چی بوو؟ کۆمەڵگەیەک دروستە بێت، کۆمەڵگەیەکی دواکەوتوو. بەڵام خۆشبەختانە سەیرێکی ئەم جیلەکەین، ئەوەی ئێمە نەمانتوانی بیکەین ئەمانەیکەن. بەڕاستی من شانازیان پێوەکەم، بەشداریشم لەگەڵیانا و هەتا بتوانم. ئێستا دەبینین لە ینی پارە بۆ زۆر شت سەرف ئەکرێ کە ڕەنگە لە ئێستایا پێویست نەبێت. بۆ نمونە بۆ فیستیڤاڵی فیلمە، بۆ کچە مۆدێلەکانە، هەیانە دەڵێ ئۆتۆمبێلم وەرگرتووە بای نزیکەی 50 دەفتەر دۆلار. پارە بۆچی بۆ ئەم شتانە سەرف ئەکرێ، بەڵام بۆ خوێندکار، بۆ دەرچوو، بۆ ئەمانە بە ڕەوای نابین و بە زۆر ێزە. سەیرەکەین ئێمە ئەگەر باسی کچە مۆدێل و ئەما لاولا بکەین، فلیم بکەین، پارەیان هەیە بۆ، چونکە بە ئارەزوی خۆیان بۆ شتی خراپ بەکاریێنن. بەڵام ئێمە خوێندنمان تەواو کرد، 16 ساڵ خوێندمان، 5 ساڵ دوای ئەوە کرێکاریمان کرد. بۆ ئێمە پارە نییە، چونکە پارە بۆ ئێوە نابێت، ئێوە فەقیرن، ئێوە کوڕی فەقیرن، ئێوە بچن چیتان کرد هەرەوە بکەن. بەڵام بۆ کچە مۆدێلەکان چییە هەیە، لەبەرەوان خۆیان بە ئارزوی خۆیان هەرچێکیان بێ لەگەڵیان نایکەن. ڕۆژانی پێشووتریش بەشدار بووی لەگەڵیان؟ بەڵێ، بە تەکید. چیت بینیوە لەو حاڵەتانەی کە توند بەرامبەر خوێندکاران بەکارهێنن؟ بەکارهێنانی قیزەوینترین شت بەکارهێنانی گازی فرمێسک ڕێژە بەرامبەر خوێندکاران. یعنی ئەمە بێدەسەڵاترین شتە بەرامبەر خوێندکاران بەکاری بێنی. ئەمە چیە بێدەسەڵاترین شتە؟ تۆ خوێندکار هاتووە هێمنانە خۆپیشاندانی خۆیەکە، داوای حەقێکی خۆیەکە، مافی خۆیەتی. من 2 ساڵ وەرم گرتووە لە جامیعە، بەڕاستی 3 ساڵی 2 ساڵی ترم هیچ، 2 ساڵی ترم هەر حساب کە هەریش ڕۆیوە وەرمان نەگرە. بەڵام ئەمە سەرەکیترین مافی خۆیەتی. دەرماڵەیەکە تەلەبە هەیە لەش من بۆ خۆم لە قەزای پێنجوێنەوە کە یەم، ڕاستیەکەی هاتوو پێنجوێنەوە هاتوو بێ. بەڵێ لە پێنجوێنەوە هاتووم. ڕاستیەکەی هاتوچووەکەم ئەونە نییە بەشی ئەمە بکات. بۆ نمونە هەر هاتوچوویەکم پانزە 20 هەزارمەوێت، دە تەلەبەش پێی نییە، بەڕاستی پێی نییە. من برادەری خۆم هەیە مەجبورە مانگی جارێ هاتوچوو بکات، لەبەرچی؟ لەبەرەوەی پارەی ئەوەی پێ نییە هاتوچۆکەی بکات. ئەوەی کە ئەیبینن زۆربەی لە فەیسبووکا دانراوە، خوێندکاران موبایلیان لێ ئەسەنرێ، ناهێڵن کە ڕووداوەکان تەسویر کرێ، بەڵام لە شوێنی ترەوە هەر پەیا کرا. وەکو ئەبینین توندوتیژی زۆر زۆر بەرامبەر خوێندکار کرا، یعنی هەر کەسێک کە بەشداری کردووە گازی بەسەرا ڕژێنراوە. لە پای چی؟ ئەوەنە توندن بەرامبەر خوێندکاران، بۆ نرخیان یعنی ڕاستونن بەرامبەر قوتابی؟ وەڵاهی نازانین ئێمەش خۆمان، یعنی هیچمان نەکردووە. لە پای چی؟ لە پای چی شتێک؟ ئەبینی ئێستا داواکاری قوتابیان زۆربیان دەرماڵەیە، بەڵام لە کاتێکا بە ڕەوای نابینین. هەر کچە مۆدێل هەیە هەفتەی پێشوو باسی لەوە کرد ئۆتۆمبیلی وەرگرتووە بای نزیکەی 50 دەفتەر دۆلارە، یان بۆ نمونە پارەیان هەیە بۆ فیستیڤاڵی فیلم سەرفیەکەن، بۆ چەندین شتی دیکە. بۆ دەرماڵەی خوێندکاران ئەمە بە ڕەوا نابینن، ئەمە بە زۆر ئەزانن. ئەوان ئەیانەوێ خەڵکەکە بچەوسێننەوە، لەبەرئەوەی کچە مۆدێلەکان و فیستیڤاڵەکان قازانجی خۆیانی تیایە، بۆ لانی باشی خۆیان بەکاری ئەهێنن، بەڵام شتێک لە بەرژەوەندی خەڵکا بێ، لە بەرژەوەندی خوێندکارا بێ نایکەن. ئەیانەوێ خەڵکەکە بچەوسێننەوە، ئەیانەوێ خەڵکەکە سەرکوت کەن، ئەیانەوێ ئازادی نەمێنێ، خەڵک بێدەنگ بێت. باشە چیت بینیوە لەو حاڵەتانەی کە لەم چەند ڕۆژەی پێشوە خۆپیشاندان کراوە بۆم باس بکەی؟ وەڵای من خۆم ڕۆژانی تر لێرە نەبووم، ڕاستیەکەی ئەمڕۆ هاتووم، ئەوەی ئەمڕۆ بینیومە تا ئێستا هێمنە، بەڕای من پێویستە هێمن بێ، بەڵام وەکو ئەوەی دوێنێ بینیمان خۆپیشاندان زۆر زۆر بەلاڕێیا برا، بۆ مەبەستی خۆیان بەکاریان هێنا، ویستیان خۆپیشاندانی خوێندکارەکان بە مەبەستێکی تر بەکاربێنن، لەبەرئەوە ئەمڕۆ ئێمە ئاگادار بووین لەو حاڵەتە و هەوڵمانە دووبارە نەبێتەوە. بەڕێزان وەکو ئەبینن لێرە کە بەشێک لە قوتابیانی کەمپی کۆنی زانکۆی سلێمانی کۆبوونەتەوە، هەمویان بە دروشم داوای حەق و مافی خۆیانەکەن و داوای گەڕاندنەوەی شکۆ بۆ قوتابیانەکەن و سزادانی ئەو کەسانی یاخود ئەو هێزە ئەمنیانەی کە توندوتیژیان بەرامبەر خوێندکاران بەکارهێناوە. کۆبین لە ئێستاە ڕەوشەکە هێمنە، دەڵێن ئێمە بە هێمنی دەستمان پێ کردووە، بەڵام ئەوەی کە توندوتیژیەکات هێزە ئەمنیەکان کەواکەن خۆپیشاندانەکە بەرەو لایەنی توند بەرێ، جۆرێک توندوتیژیە نوێن کەوا خوێندکاریش ڕەد فعلیە بێ ڕقەسوور بێ بەرامبەریان. ئێمە لەسەر ئەم بابەتە بەردەوامین، زیاتر لەگەڵ خوێندکاران و قوتابیان قسەکەین، بەڵام ناوبڕێک وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. لە دوای ناوبڕەکەوە سڵاوتان لێبێ بەڕێزان، دەمەوێت لەسەر داواکاری و خۆپیشاندانی قوتابیان. قسە لەگەڵ بەشێک لە قوتابیان بکەم بزانم لە ئێستایا داواکارەکانیان چییە. بۆچی دەبینین بەدەم داواکاری قوتابیانەوە نایەن بە شێوازێکی زۆر توند مامەڵە لەگەڵ قوتابیان ناکەن و توندوتیژیان بەرامبەرەکەن لەگەڵمان نابن ڕاو سەرنجی قوتابیان وەرەگرم و ئێوەش بینەریان بن. ئێمە کە سەرەتا هاتینە سەر شەقام بە مەبەستی دەرماڵە هاتین بەڵام لە دوای ئەوەی کە کۆمەڵێکی زۆر لە سوکایەتیان پێکردین ئێستا ئێمە لێرەین بۆ گەڕانەوەی شکۆی خوێنکاران بەڵێ وەک خۆم لە ڕۆژی دووەمە لە ناو کۆلێژ لە بەردەم کۆلێژی لە بەردەم کۆلێژە گازی فرمێسکڕژیانیان بەسەرا کردین و زۆر لە خوێنکاران حاڵیان تێکچوو بەڵێ. چەند کێشەی تەندروستی بۆ دروست کردن ئەوانەی کە بەرامبەرتان کران؟ بەڵێ ئەو کەسانێک کە خۆیان کێشەی تەندروستیان هەبوو زۆر زۆر خراپ بوون ئەبورانەوە بەڵام ئەو کەسانی کە خۆشان باشون تا ڕادەیەک لە دوای ئەوەی کە چارەکێک حاڵەتەکەیان باشە بوو. داواکاری قوتابیان ئێستا یعنی بە زۆری دەرماڵەیە بۆچی دەرماڵە بە ڕەوا نابینن بۆ قوتابی لە کاتێکا دەبینین کچە مۆدیل وایە باس لەوە کات ئۆتۆمبیلی وەرگرتو بای نزیکەی 50 دەفتەر دۆلار یاخود پارە هەیە بۆ فیستیڤاڵی فیلم و بۆ زۆر شتی دیکە بەڵام دەرماڵی خوێندکار ئەوەندە بە زۆرە زان و نیان بەدەم و داواکاری خوێندکاران. بەڵێ دیارە ئەو کێشە کە ئێستا دروست کراوە ئەو شتانەی کە بۆ کچە مۆدێلەکان و هەموو شتێکی تر هەمووی کە حکومەتە هەمووی دەسەڵاتدارانی ئەم وڵاتەیە کە وایان کردووە کە دەرماڵە نەدرێ بە خوێندکارە بەڵێ. تاکەی بەردەوام بن لەسەر ئەم خۆپیشاندانە؟ بەڵێ وەڵام بەردەوام بین تاوەکو وەڵامێکی کۆتاییمان دەستەکەوێ بەڵێ سەرەتا شتم کە بۆ دەرماڵە بوو سەرەتا بەڵام ئێستا بۆ گەڕاندنەوەی شکۆیە چکە بە بەرچاوی خۆمانەوە زۆر زۆر سوکایەتی بە خوێندکاران کرا چ کچ چ کوڕ. توندوتیژییەکی زۆر بەرامبەر بە خوێندکارانی کەمپی کۆنەکە کراوە هەر لەوەی کە دەست ئافرەت بەرز کراوەتەوە و هەروەها تەنان هاتوونە ناو حەرەمی زانکۆکە و زانکۆش بوو. بەڵێ ئەوە تەنان بە ڤیدیۆش لامانە دەست لە ئافرەت بەرز کراوەتەوە حەرەمی زانکۆیان شکێنراوە بە لەقاتون بەسەری خوێندکارە و هەروەها چەندین یان شتی تر کراوە هەروەکو داواکاری خوێندکاران چییە و بۆچی ئەمەندە توندن بەرامبەر خوێندکار و قوتابی کە شەق لەسەری قوتابیش هەڵەدەن؟ وڵای یعنی داواکاری من چییە تەنها دەرماڵەیەکە یعنی ئەو پەڕی 600 100 هەزارێکە یعنی ئەو چییە لەجا ئەو باڵەخانانەی کە دروستیەکەن لە دەرەوە و نازانم هەنێشتی دەبینین کچە مۆدێلەکان زۆربەیان سیاری زۆر بەرزیان بۆ کردرێ هەدیان بۆ ینی هەدەی گەورە باسێکیان باسی لەوە کرد کە ئۆتۆمبیلێکی وەرگرتو بای نزیکەی 50 دەفتەر دلار یاخود پارە بۆ فیستیڤاڵی فیلم سەرفەکەن بەڵام بۆ ئامادە نین دەرماڵەی خوێندکار 50 60 هەزار بێ و بە زۆر یەزان و سەرفی ناکەن و بەم شێوازە وەڵامی و خۆی دیارە یان پێویست دەکەم وەڵامی شتە بەم خۆی شتەکە دیارە بۆچی ئەوان وەرێگرن بۆچی ئێمە وەری ناگرین تێگەی شتەکە خۆی دیارە دەسەڵات هەروە نەبووە هەروە گەندڵ نەبووە هەروە هەروە دەسەڵات چ بکەین؟ قوتابی خوێندکاران ئێوە ئەمڕۆ داواکاریەکانتان چیە؟ ئێمە هەروەکو لە چەند ڕۆژی ڕابردووشدا ئاماژەمان پێدا داواکانمان ڕوونن کە داوای دەرماڵاکەین کە سەتایترین مافی خوێندکارانە و ئەمڕۆ سیانەی خەباتی ئەمڕۆمان ئازادی و ماف و شکۆیە. ئێمە ئازادیمان لێ سەنراوە لەوەی دەنگکانمان بگەێنین مافمان پێنادرێ و شکۆمان شکێنراوە داوا ئەکەین لە لایەنی بەرپرس شکۆ بۆ خوێندکاران بگەڕێنرێتەوە. لە ڕۆژانی پێشتر بینیمان بە شێوازێکی زۆر توند بەرامبەر قوتابی خوێندکارە جوڵێنەوە بە جۆرێک شەق لەسەری خوێندکاران هەڵەدەن بە داری کارەبایی لیانەدەن تیان هەڵەدرێ هۆکار چی ئەمەنە توندن بەرامبەر خوێندکار و قوتابی؟ بەڵێ ئێمە خوێندکاران لەبەر ئەوەی ژمارێکی زۆر زۆر خوێندکار بەشدارە ئێمە کۆنترۆڵی هەموو خوێندکارانمان پێ ناکرێ بەڵام ئەوەی ئەبێ ئەوەش ڕوون بکەینەوە کە لایەنی تێکدەر دەستی تێکدەر لە نێو خۆپیشاندەرانە هەیە کە سەر بە حیزبەکانن نێردراون بۆ ئەوەی خۆپیشاندانەکان بە ئاکارێکی کار بکەن ببن ئێمە تەنها قەڵەممان پێ بۆ خۆپیشاندان بەڵام ئەوان بە چەکەوە جوابمانەیە ئێمە تەنها قەڵەممان پێ بۆ خۆپیشاندان بەڵام ئەوان بە چەکەوە جوابمانەیە. ئێستا لە دەبینی لە ڕۆژانی پێشووتر کۆمەڵێ لە کچە مۆدێلەکانێکیان باسی ئەوەی کرد ئۆتۆمبیلی وەرگرتووە بای نزیکەی 50 دەفتەر دۆلارە یاخود فیستیڤاڵی شاجوان ئەکرێ دەیان و سەدان هەزار دۆلاری بۆ سەرفەکرێ فیستیڤاڵی فیلم ئەکرێ پارێکی یەجگار زۆری بۆ سەرفەکرێ بۆچی پارە بۆم جۆرە شتانە سەرفەکرێ لە کاتێکا دەرماڵەیەکی کەمی خوێندکار و قوتابی بەڕەوا نابێت. ئەوە هۆکارەکەی زۆر دیارە، هۆکارەکەی بێدەنگی ئێمەی خوێندکارە، هۆکارەکەی بێدەنگی جیلی پێش ئێمەیە. بەڕاستی ئەوان بێدەنگ بوون کە ئەم ئەم شتانەی کە ئەمڕۆ ڕوویە هەموو هۆکاری جیلی پێش ئێمەن کە بێدەنگ بوون لەسەر گەندەڵەکانی ئەم حکوومەتە. لە چەند ڕۆژی پێشوە چیت بینی زیاتر لەو توندوتیژیانەی بەرامبەر خوێندکار کراوە، گازی فرمێشڕێژ لێدانەکان، حاڵەتە بۆ بە چاوی خۆت بینی؟ بەڵێ لە چەند ڕۆژی ڕابردووە لە ڕۆژی یەکەما کە بە شێوەیەکی زۆر زۆر ناشرینانە قژ قژی کچیان ڕاکێشاوە شەقیان لە کچەڵداوە من کوڕ کێشەم نییە بکوژرێ کێشەم نییە بەڵام کچ زۆر کێشەی ئەو شتە بەڕاستی بەڕاستی مافی ژنانمان هەیە مافی ژنان تەنها ئازان دژی مەلاکان قسە بکەن بەڕاستی هیچ هیچ هەڵوێستێکیان نەبووە دژی ئەو کارانەی کراون گازی فرمێسک ڕێژ ڕژێنراوە کە بە هیچ شێوەیەک ئەو شتە دژی خوێندکار یعنی بەڕای من هەم بە هەموو شێوەیەک هەڵەیە خوێندکار بەس قەڵەمی پێ هیچی پێ نییە. شت پێچراوە هەر لە کاریگەری توندوتیژیەکانی پێش. بەڵێ بەڵێ لە کاری توندوتیژیەکانایە پاڵمان پێوە ئەنرێ بە داری کارەبایی لێمان ئەدرێ ئەمە هۆکاری ئەوەیە کە دەستم ئاوای لێ هاتووە. چیتان بینیوە ئەو حاڵەتانە و توندوتیژیەی بەرامبەر خوێندکاران کراوە چیت بینیوە بە چاوی خۆت؟ وەڵاهی ڕاستی من وەکو خۆم لەوەیە زۆر بەشداریم نەکرد ئەمڕۆ یەکەم ڕۆژی بەشداری کردمە لەم خۆپیشاندانانە بەڵام وەکو لە تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود لە تیڤیەکانەوە بینیمانە بینین کە ڕۆژانە ئەم هێزە ئەمنیانە کە لەوانەیە هێزی نازانم بەکرێگیراو یا هەشتێکی تر بێت بە بیانی ئەوەی کە پارێزگاری لە ئێمەکەن بەڵام ببینین کە هێرشەکەنە سەر ئێمە ینی هێرشەکەنە سەر سەر ئەم گەنجانە کە ئەم ئەم خوێن گەرمانە کە بەجددی خوێنکارن تەنها سیلاحی دەستیان تەنها ئەوەیە کە قەڵەمێکیان بەدەستەوەیە. بۆچی ئەمەنە توندن ئەمەنە بەو شێوازە توندە لەگەڵ قوتابی خوێندکار ئاجوڵێن؟ هەر ئەوەیە خۆی ئەترسێن یعنی بەجددی ئەترسێن کە لەوەی کە دەسەڵاتیان لە دەسەڵات بێنە خوارەوە ئیتر لە دەسەڵاتیش بێنە خوارەوە یعنی تەواو لە ناوچوون ئیتر هەرەمەیە کە چۆنەڵی هەمووە پارەی هەیە بۆ فیستیڤاڵی شاجوان سەرفەکرێ بۆ کچە مۆدێل سەرفەکرێ بۆ فیستیڤاڵی فیلم سەرفەکرێ پارە بۆم شتانە هەیە بەڵام وەکو باسێکەن وەزارەتی دارایی دەڵێ پارەمان نییە لە ئێستاە بۆ دەرماڵە بۆچی بۆ ئەو شتانەی دیکە کە ڕەنگە سوودێکی ئەوەنە گرنگی نەبێت بەڵام بۆ دەرماڵی خوێندکاران بم شێوازەڵێن پارە خۆی ڕاستی ئەمە لەوەیە ڕاست بکەن وەزارەتەکان ڕاست بکەن پارەیان لەژێر دەستانە بێت چونکە پارە خۆی لەژێر دەستی چەند کەسێکدایە ینی ئەم کەسانش بە دڵی خۆیان بەکاری هێن و مامەڵی پێوەکەن. چی تا کەی بەردەوام بن و داواکاریەکانتان لە ئێستایا چی؟ داواکارەکانی ئێمە داواکارێکی سادەیە لە سادەترین ژیانەوە دەست پێکە کە بریتە لەوەی کە ژیانێکی شایستە بژین وەکو خوێنکار یعنی ئەوکو خوێنکار ئێمامانەوێت دەرماڵە پێمان بدرێت دواتریش بێگومان سەرکێشەی بۆ هەموو ئەو حەقانێکی ئێمە لێمان خوراوە و پێویستە بەدەستی بهێنینەوە واز دەکەم تاوکاتە بەردەوامە بێت. بەداشتەکە بە چاو دیارە لە خوێندکارانەیە سوکایەتیان بەرامبەرەکە خوێندکاری ئەوە نیە ئاوا قسەی پێ بڵێ. لە داواکاریەکانی ئێوە لە ئێستایا تەنها دەرماڵە یاخود داواکاری چی چیتان هەیە؟ شوێنی تایبەتیان بۆ بکەن دەرماڵەیان بۆ بکەن. بەڵام بۆچی ئەوەندە توندن بەرامبەر خوێندکار و قوتابی؟ لای تر خۆیان نەزانن. تا کەی بەردەوام بن ئێوە؟ ڕای ئێمە لێرە ناڕۆین هەتا داواکارەکانمان بەجێ ئێستا دەبینین پارە بۆ زۆر شت سەرفەکرێ کە ڕەنگە ئەوەندە گرنگ نەبێت دەدرێتە شاجوان دەدرێتە کچە مۆدێلەکان باشە یاخود سەر دەکرێت بۆ فیستیڤاڵی فیلم بۆچی بۆم جۆرشتانە پارە سەرفەکەن بەڵام داواکاریکی خوێندکاران کە دەرماڵەیەکی 600 بە ڕەوای نابین و بەم شێوازە توندە وەڵامە دەنەوە. وەڵایی خۆیان نەزانێت تر خۆ شتەکە بە چاو دیارە خۆ خوێندکاریش بەشەرە بێ خزمەتیان بکەن وایە؟ هەڵبەت ئێمە وەکو خوێندکارانی کەمپە کۆنەکەی زانکۆ هاتوینەتە ئێرە و کۆمەڵە داواکاریمان لەو داواکاریانەمانەوە یەکە یەکەم شت پێش هەموو شتێک کەرامەتی مرۆڤەکان شکێنراوە بەتایبەت لە لەم سێ ڕۆژەی ڕابردووە کەرامەتی مرۆڤەکان شکێنراوە یەکەم داواکاریمانەوە کە ئەو کەرامەتە بگێڕرێتەوە ئەو کەسانی کە ئەو کارانەیان کردووە داوای لێبوردن کەن و بە تەواوی سزا بدرێن لەلایەن هەم دەسەڵات هەم گەلەوە. بۆ بە توندی لەگەڵ خوێندکار و قوتابی ئەجوڵێنەوە؟ وەڵایی لەبەر ئەوەیە کە زۆر زۆر ئەترسن هۆکاری ئەوە ئەوەیە چونکە ئەڵێ بۆ هەموو کارێک کاردانەوە هەیە کارەکەی ئێمە زۆر خەتەر و ترسناکە لەوەی کە خەڵک قوتێکی زۆری هەیە و ئەو هەموو گەنجاتەتە سەر جادە بە فعلی داوای داواکانی خۆیانەکەن ئەوان زۆرە ترسن لەوەی کە ئەم شتە سەر بگرێ بۆیە بە تەواوی هەتا بتوانن داپڵۆسێنەرانە کارەکەن لە دژی ئەو ئیشە. داواکاریەکانی ئێمە زۆر زۆر ڕەوایە هیچ شتێکمان داوا نەکردووە کە زیایە بێ یاخود شتێ بێت بە حکومت نەکرێت ئەوەی کە داوای گەلە ئەوەی کە داوای ئەم خوێندکارانە یەکەم شت کەرامەتەکەیەتی کە بپارێزرێن نەوەک زانکۆ بکرێ بە بارەکای حیزبی و بکرێ بە شوێنێک کە خەڵک. تێ هەڵان بخوا لە زانکۆیە لەوەی کە هاتووە بۆ خوێندن. دووەم شت ئەو دەرماڵەی کە مەفروزە بدرێ بە تەلەبە و بڕاوە چەند ساڵێکە بە بیانووی ئەوەی کە عەلاساس قەیرانە، ئێستا خۆ قەیران نەماوە هەموو شتێ تەواوە. بەڵام بە دەرماڵە دەبینین لە هەفتەی پێشوو یەکێک لە کچە مۆدێلەکان باسی ئەوەی کرد ئۆتۆمبیلی وەرگرتووە بای نزیکەی 500 هەزار دۆلار 50 دەفتەر یاخود پارە سەرف دەکەن بۆ فیستیڤاڵی فیلم پارە سەرف دەکەن بۆ فیستیڤاڵی شاجوان بۆچی بۆ ئەمانە پارە هەیە بەڵام بۆ دەرماڵەیەکی کەمی خوێندکار دەرماڵەکەی بە ڕەوا نابین و بە زۆری زان. کارەکە زۆر زۆر وازحە کارەکە وازحە زۆر زۆر هەموو ئامانج و ئەوەکە ئەوەیە کە ئەوان خۆیان ئەوەی کە پێیان خۆش بێ پارەی بۆی هەیە بەڵام ئەوەی کە پێیان خۆش نەبێ پارەی بۆی نییە مۆزعەکە تەنیا ئەوەیە گینا ئافرەتێکە هیچ خزمەتێکی بە تاکێکی ئەم وڵاتە نەکردووە بیت لە بەرامبەرە خزمەتی کەی سیارەی بۆ بکری پارەی بۆ سەرف بکەی لە کاتێکا کە هیچی نەکردووە ئەو تارە بەسەر سەرمانەوە حسابان نازانم تام بمان ترسێنن چیکەن بەس ئێمە وەکو خۆمان زۆر بە شێوەیەکی ئەمنانە هاتوینەتە ئێرە هیچمان دەردی دەردی گاوراڵە بەردێکمان هەڵنەگرتووە لە دژی کەس قسەکانمانەکەین داواکاریەکانمان پێشکەشەکەین ئەوانیش جوابمانێنەوە یا جوابمانێنەوە جوابمان نایەنەوە جوابمان جوابیان نایەنەوە ئێمە بەردەوامە بین جوابیشیان ناینەوە ماڵیان ئاوا بێ خوای گەورە هیدایەتیان بە شعرەکەی عەبدوڵا پەشێوە خوێنمەوە کە لە ساڵی 91 نووسیوێتی پێم وایە بۆ ئێستا تەواوە. چما من چۆڕە خوێنە داگیرساوەکەتان نیم؟ من خەنجەرە هەمیشە هەڵکێشراوەکەتان نیم؟ ئەی من مەلی تیژباڵی داوودۆزی ڕەوەکەتان نیم؟ لە خەوباراندا زەنگ و لە تۆفاندا کەڵەک و لە ڕۆژی بەستەڵەکدا ئاوڕگ و گەرمەکتان نیم؟ چ زوو پێم گوتن کوندە بۆیانی کەلاوەنشین چاویان هەڵنایە بە ڕۆژی ڕووناک، چ زوو پێم گوتن ئەو خەرتەلانە ئارام ناگرن تا زێدەکەمان نەکەن بە کەلاک. ئێستاش تێم ناگەن، لێم بەدگومانن، دە چاک بزانن ئەو وانەکانە سبەینان بازی دەسندەخۆری نەوەی حەجاجن نیوەڕۆیانیش چاوساغی ئۆردووی دەمدکێشن. عەسران تاژیلەی چوارپەل بە خەنەی عروبەی شامن، لە حەمسەرای ئالی عوسمانیش شەوان بە نۆرە هەتیو خەسێنن. هێشتا تێم ناگەن لێم بەدگومانن، دە چاک بزانن هەر کانییەک ئەوان ئاوی بخۆنەوە، هیشکاو دێنێ، هەر درەختێک لە سایەیدا ئەوان بنوون بێ بەر دەبێ. تاعوونن تاعوونن تاعوون. لە هەر جێیەک گەرا بخەن تۆوی مەرگی پێوەرە دەبێ. دەبڕۆن، دۆبڕن، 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 دۆبڕ، بڵێ هانێ ئەمە ئاڵای سەرفرازی ئەوان کفنت بۆ هەڵدەکەنێ، بڵێ هانێ ئەمە کەوسەری سەرکەوتن ئەوان ژەهری تێکشکانی تێکەڵ دەکەن، ئەو هینانە شەنگەبەرەی داری ژەهری بەربینگمانن، ئەو هینانە دوولاگونی سەباتمانی دێوەزمەی سەر سینگمانن، هێشتا تێمناگەن لێم بەدگومانن، دە چاک بزانن تا سێبەری ئەوان مابێ، نە بایەزیدی خانی دەبێ، نە گۆرقەرەج حاجی قادر، تا سێبەری ئەوان مابێ کوردستانمان وەک دێڵەیەک دەبێ جێگەی بەر دەرگا بێ. ئێمە ئەمڕۆ هاتوون لێرە کۆبووینەتەوە، ئێمە دەزانین هەمومان دوو لایەنە ئەوەی کە لێرەدا هەیە لایەنێکیان لایەنی خوێنکاران لایەنێکیان لایەنەکانی کەن کە بەشێکیان دەتوانن پشگیری بکەن. ئێمە داوا لە هەموو ئەو لایەنەکانی کە دەکەین لە مامۆستایانی زانکۆ لە مامۆستایانی ئاینی لە دکتۆرەکان لە هەرچی قسە ڕۆیشتوانە پێمان خۆشە ئێوە ئەگەر بێت و بە یەک comment یش بێ بە support ێکیش بێ بە بڵاوکردنەوەی ڤیددیوەکیش بێ دەستخۆشی لە کۆمەڵێک لە مامۆستایان دەکەین کە پشگیریان کردووە پێمان خۆشە ئێوە لەو شێوەیە پشگیری ئێمە بکەن تاوەکو خۆپیشاندانەکەمان بکەینە خۆپیشاندانێک کە لە ینی بڵاوی بڵاو بێتەوە لە ناو هەموو کوردستاندا و کاریگەری هەبێ و دووەم پەیامیشم پەیامە بۆ هەموو خوێنکاران ئێمە ئەمڕۆ خۆپیشاندانێکمان کردووە کە بەڕاستی نمونەی خۆپیشاندانە بە هیچ شێوازێک گێرەشێوێنی تیا دروست نەبووە هەرچی پۆلیسەکان کە لێرەن لە لایەنە پەیوەندیدارەکان لە لایەنە چەکدارەکان هەر هەمویان بە شێوازێکی زۆر دەستخۆشیان هەیە لە ئەو خۆپیشاندانە و ئێمەش دەستخۆشیمان بۆ ئەوان هەیە. لە پێشووتر بینیمان توندوتیژی لێکەوتەوە. ڕۆژانی پێشوو ڕۆژانی پێشوو بەداخەوە دەڵێم بەداخەوە دەڵێم بەڕاستی شکۆی خوێنکاریان شکاند بەڕاستی بێ حورمەتی بە خوێنکار کرا گێرەشێوێنی تێکەوت بەڕاستی. لە ناو جامیعەی سلێمانیدا بێ حورمەتی بە تەلەبە کرا، کۆمەڵێک، ئێستاش دەڵێینەوە، کۆمەڵێک لەو پۆلیسانەی کە لێرە بوون، بەداخەوە هاتنە ناو جامیعەی سلێمانییەوە شکۆی حەرەمی جامیعەیان شکاند و ئێمەش ئەو شتە قوبوڵ ناکەین لە ناو social media دا ئێمە حورمەتمان شکاندنەوە هەر هەمومان پۆست و comment مان لەسەریان کردووە بە دڵنیاییەوە شکۆیان شکاوە قوبوڵیشی ناکەین ئەگە بێت و بەردەوام بێتەوە ئەو جۆرە تەسەڕوفاتانە ئێمە هەڵوێستی توندتر دەنوێنین. دەبینین پارە بۆ زۆر شت سەرفەکرێ کە ڕەنگە پێویست نەبێ بۆ کچە مۆدێل سەرفەکرێ بۆ فیستیڤاڵ سەرفەکرێ بۆ فیستیڤاڵی فلیم سەرفەکرێ بۆچی پارە بۆم شتانە کە ڕەنگە سوودێکی گرنگی نەبێ سەرفەکرێ بەڵام پارە بۆ دەرماڵەی خوێندکاران سەرف ناکرێ. قسەکەت زۆر جوانە دەست خۆش بێ ئێمە بەخۆمان یعنی search مان لەسەر ئەو بابەتانە کردووە گەڕاوین بە دەیان ئەوانەی کە لە پەرلەمانتاران لە مامۆستا سۆران عومەر لە کۆمەڵێک مامۆستا عەلی ئەمە ساڵح ئەوانە هەمویان بە داتا پێشکەشیان کردووە کە ئێمە بڵێ پارەیەکی زۆر هەیە کە دەتوان بکرێتە نەک لە دەرماڵەدا موچەشی پێدەن بە بێخەم سەد هەزارێک کە بۆ تەلەبە ئێمە داوای دەکەین کەمترین مافە کە ئێمە بۆ خۆمانی داوا دەکەین ئێمە داوای چاکردنی داخیلەکان دەکەین ئێمە داوای چاکردنی زانکۆیەکان دەکەین داوای گۆڕینی سیستەمی خوێندن دەکەین ئێمە ئەو سەد هەزارە وەکو دەڵێ بیانوویەکە کە هێناومانە لێرە کۆبینەوە لەسەری ئەگەر نا ئێمە داوای زۆر گەورەترمان هەیە هیوادارم داوامان لە خوێنکاران هەیە بەردەوام بن نەوەستن بەوەندە ئێمە ناوەستین بەردەوام دەبین بە مەدەنیانە هەتا ئەو کاتەی دەگەین بە داوا ڕەواکانمان. بەڕێزان ئەوەی کە بینیتان خۆپیشاندانی بەرفراوانی قوتابیانی زانکۆ و پەیمانگاکانن کە داوایانە کرد سەرڕای ئەوەی کە دەرماڵەیەکی شایستەیان بۆ ببرێتەوە شکۆ بۆ خوێندکاران بگەڕێتەوە سزای ئەو کەسانە بدرێت کە لە ڕۆژانی پێشووتر بەو شێوازە توندە بەرامبەر خوێندکاران و قوتابیان جوڵاونەتەوە داری کارەبایان بەکارهێناوە دەستیان لە خوێندکارە کچەکان بەرز کردووەتەوە وەکو باسیان نەکرد حاڵەتی زۆر قێزەونیان بینیوە کە بە چەند پۆلیسێکەوە یاخود بە چەند کەسێکەوە لە خەت با بڵێین خوێندکارێکی کچیان داوە بۆیە داواکار بوون یاسا کاری خۆی بکات سزای و جۆرە کەسانە بدا و ئەو دەرماڵە شایستەیش کە ئەوان دەیانەوە بۆیان ببرێتەوە چونکە باسیان نەکرد کە بۆچی پارە بۆ فیستیڤاڵ هەیە بۆچی پارە بۆ شاجوان هەیە بۆ کچە مۆدێلەکان هەیە بەڵام پارەیەکی ڕەمزی کەم بۆ خوێندکاران کە دەرماڵەیەکی 600 هەزاری یاخود 100 هەزاریە بۆ ئەمان نییە بۆیە داواکار بوون ئەو دەرماڵەیان بۆ بڕێتەوە سزای و کەسانش بدرێت کە بەرامبەر خوێندکاران توندوتیژیان کردووە. پەیامی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.